Bi xêr hatin Kurd Connection ji Dengê Amerîka. Ev bername li ser platformên Dengê Amerîka û satelayta NRT tê weşandin. Demjimêr heştî spêdeya Washingtonê ji min Dexîlê Şemo germtirîn rêz û silav. لای منیشەوە هێرۆ زەنگەنە سڵاوتان لێبێت. لە بەرنامەی ئەمڕۆماندا تیشک دەخەینە سەر کێشەکانی ئەمەریکا لەناویاندا لێکۆڵینەوە لە توندوتیژیەکەی شەشی یەکی 2021 لە کۆنگرێسی ئەمەریکا، بابەتی داگیرکاری ڕووسیا لە ئۆکرانیا و هەروەها گرفتەکانی نێوان حکوومەتی هەرێم و بەغدا. هەر di bernama îro de em ê bizanin ka çawa serederî digel zikçûna zarokan û herwesa petaya koronayê li herêma biborin petaya kolerayê li herêma Kurdistana Iraqê tê kirin. کۆریای باشوور ڕۆژی سێشەمە یەکەم مووشەکی واڵایی ئاسمانی کە لە ناوخۆی وڵاتدا دروستکراوە هەڵدا، لە دووهەم هەوڵی وڵاتەکەدا چەند مانگێک پاش ئەوەی نەیتوانیبوو نموونەیەکی تاقیکردنەوەیی بگەیەنێتە واڵایی ئاسمان. شارەزایان دەڵێن ئەم هەڵدانە سەرکەوتووە دەبێتە هۆی پەرەسەندنی توانا واڵایەکانی کۆریای باشوور، بەڵام لە هەمان کاتیشدا ئەوە دەسەلمێنێت کە وڵاتەکە تەکنەلۆژیای سەرەکی هەیە بۆ دروستکردنی سیستمێکی چاودێری واڵایی و مووشەکی پێشکەوتوو لە بەرامبەر کۆریای باکووری ڕکابەریدا. مووشەکی سێ قۆناغی بە ناوی نوری کە کاربەدەستان دەڵێن مانگی دەستکردی دڵنیاکردنەوەی هەڵگرتووە لە تاکە ناوەندی هەڵدانی مووشەکی بۆشایی ئاسمانی کۆریای باشوورەوە لە دورگەیەکی بچووکی کەناری باشوور کاتژمێر چواری ئێوارە هەڵدرا. Komîteya Civata Nûnerên Kongresa Amerîkî ku lêkolînê dike li ser êrîşan li ser avahiya Kongresê li şeşî meha yek sala 2021 îro sêşemê dê civîneke diya guhdarîkirinê rêk bêxe. Komîte dixwaze bigiha wê encamê ka îdiayên bê binema û dûbarekirî yên Serokê berê Donald Trump ku digot hilbijartinên serokatiyê li 2020 hatine dizîn handerên tundûtîjiya piştevanên wî bû li wê rojê. Piraniya lêkolîna van dawiyan li ser hindê ye ka çawa serokê berê fişar danîbû ser cêgirê xwe heta bi awayekî neqanûnî encamên hilbijartinan biguhere. Daniştina pêncşema borî ya Komîta Şeşê Çileya Civata Nûneran hewl da nîşan bide ka êrîşa tundûtîjî çiqas metirsiyeke nêzîk da ser Mike Pence cîgirê serokê wê demê û malbata wî. Dîmenên ewlehiyên Kongresê nîşan didin ku êrîşker dora deh metreyan nêzîkî Pence bûn. Endamên komîtê dibêjin serokê berê Donald Trump banga têkderan bo Kongresê kir bi riya gotareke derewîn ku dibêje Mike Pence dikare bi tena serê xwe encamên hilbijartinan hilweşîne. Ez bawer dikim ku divêt em piştgiriya wan destnîşan bikin ka serok çiqas beşdarî pêşengiya şeşê çileyê bûye. Em çawa gihiştin rewşekê ku ewqas kes êriş birin ser Kongresê. Ji ber ku bi rastî wan bawer kiribû ku hilbijartin hatine dizîn. Kinzinger di axaftina xwe de behsa nameyekê kir ku vê dawiyê bi riya postê gihîştibû mala wî û tê de gefa kuştina wî, jina wî û zarokê wan ê pênc mehî hatibû kirin. Roja Înê serokê berê Trump komît wekû sexteyeke hizbî şermezar kir. Ew cadeyeke yek alî ye, ew rêketinek sexte ye, ew şermek e û di dîroka welatê me de ti carî çênebûye ku nûneratiya me tune be. Dibêjin wan komarî hene, kî ne? Liz Cheney û Adam Kinzinger yê giryokî her car ew diaxive digirî. Komîtê gelek klîpên şeşê çile nîşan dan, di nav de jî dengên hevkarên gumanbarên di plana hilweşandina encamên hilbijartinan de. Tiştê ku em ji cêgirê Serok Pence dixwazîn ew e ku ew îro demjimêr yekî piştî nîvro bihêle civatin qanûndanerên wîlayetan li vê yekê binêrin da ku em bigehîne encamekê û Amerîkî bizanin ka me kontrola rêberiya hikûmeta xwe heye yan na. Cîgira Serokê Komîtê Nûnera Komarî Liz Cheney tawanbariya komîtê dubare kir ku Trump dizanîbû îdiayên wî yên dizîna hilbijartinan derew in. Wê ev klîpa Eric Herschmann yek ji parêzerên berên Koşka Spî nîşan da û axaftina heftê çile bi parêzer John Eastman re bi bîr anî. Wî dest pê kir û daxwaza tiştekî girêdayî Georgia û parastina tiştekî ku pêdaçûn tê de were kirin bike. Min jê re got, ma tu ne li ser hişê xwe yî. Min got, ez tenê dixwazim ji niha û pê de du peyvan ji devê te bibihîzim, veguhastinek bi rêk û pêk. Veguhestina aştiyane ya desthilatdariyê, Trump bi nav û deng yekem serokê çûyî bû ku di sedsalekê de li sondxwarina serokê piştî xwe amade nebû. Raporta Araş Arabesadî, Salih Demîcer, Dengê Amerîka. لێکۆڵینەوەکانی کۆنگرێس لە توندوتیژیەکانی شەش ی مانگی یەکی ساڵی 2021 لە کۆنگرێسی ئەمریکا بەردەوامە، بۆ زانیاری زیاتر لەسەر ئەو لێکۆڵینەوانە دەچینە لای هاوکارمان بەڵێن ساڵح. بەڵێن، ئەمڕۆ جارێکی تریش کۆمیتەی لێکۆڵینەوەکان لە ڕووداوەکانی شەش ی مانگی یەک دادەنیشێتەوە، یاسادانەران لەمبارەیەوە چی دەڵێن؟ هێرۆ، بەپێی لێدوانەکانی یاسادانەران، ئەمڕۆ بەڵگەی زیاتر دەخرێتە ڕوو لەسەر ئەو چەواشەکاریانەی دانڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمریکا کردوونی و هەروەها بەڵگەی زیاتریش دەخرێتە ڕوو لەسەر ئەو هەوڵانەی کە دراون بۆ کۆکردنەوەی پارە و هەروەها دارایی بۆ ئەو ڕوانینەی کە دانڵد ترامپ هەیبووە وەکو دەیگوت هەڵبژاردنەکەی لێ دزراوە، فێڵوتەڵەکەش لە هەڵبژاردندا کراوە. ئەندامانی لیژنەکە ئاماژەشیان بەوە کردووە، هەوڵێکی تەواوی خۆیان ئەدەن تا لە کۆتایی ئەم مانگەدا تەواوی تیانووسی ئەم ئەم لێکۆڵینەوانە و تۆمارەکان بگەیەننە وەزارەتی دادی ئەمەریکا تا لەوێش دەست بکرێت بە لێکۆڵینەوەی تاوان لەسەر ئەو کارانەی کە کراون. لەبیرمان نەچێت لە هەفتەی ڕابردوودا بوو وەزارەتی داد نامەیەکی ئاڕاستەی کۆمیتەکە کرد، تیایدا سەرزەنشتی دەکردن بەوەی کە کارەکانی ئەو کۆمیتەیە بۆتە تەگەرەیەک لە بەردەم درێژەدان بەو لێکۆڵینەوانەی کە لە وەزارەتی دادا دەکرێن. بەڵێ باشە دەگوترێت کە داوا دەکرێت مایک پێنسیش لەوێ ئامادە بێت، پێت وایە مایک پێنس بۆ خۆی ئامادە بێت لەو دانیشتنە؟ بەپێی لێدوانەکانی بێنی تۆمسن سەرۆکی کۆمیتەکە وەکو ئاماژەی پێدەکات پێویست ناکات ینی لە ئێستادا مایک پێنس بۆ خۆی ئامادە بێ لەبەر چی لەبەرەوەی لێدوان و گەواهیدانی ژمارەیەکی زۆر لە یاریدەدەرە نزیکەکانی مایک پێنس هەبووە و لە بەردەمی لیژنەکەی ئەم لێکۆڵینەوانەدایە، بەڵام ئاماژەشی کرد بەوەی کە یانی لە یەکێ لە لێدوانەکانیدا دەڵێ ئەگەر ئەگەر پێویست بکا بە دووری نازانێ کە مایک پێنس ئامادە بێ بێتە بەردەم ئەم لیژنەی لێکۆڵینەوە. بۆ بۆ دانیشتنەکەی ئەمڕۆ یانی زۆر پێدەچێ ڕۆستی بۆرز ئەو ئەو کە سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ستانی ئەریزۆنایە، ئامادەی دانیشتنەکەی دادگا لێکۆڵینەوەکان ببێ، ببورە یانی مەبەستم دادگا نەبوو، مەبەستم لێکۆڵینەوەکان لە کۆنگرێسدا و پێش دەچێت پرسیاری هەرە سەرەکی لێی سەبارەت بەو ئیمێڵانە بێ کە لە سەروەختی دەنگدانی ئەلکترۆل کۆڵێجدا بۆی چوون و داوای لێکراوە کە دەنگی ئەلکترۆل کۆڵیجی ستانی ئەریزۆنا بگۆڕێت بۆ بەرژەوەندی ترامپ و هەڵبژاردن یاخود سەرکەوتنەکەی جۆ بایدن فەرامۆش بکا. بەڵێ باشە بەڵێن لایەنگران و یاریدەدەرەکانی دانڵد ترامپ چیەڵێن لەم بارەیەوە؟ ئەکرێ بگوترێ دابەشبوونێک هەیە، بەڵام بە گشتی زۆربەی زۆری یاریدەدەرەکان لایەنگرانی دانڵد ترامپ ئەوانەی کە گەواهیشیان داوە تا ئێستا لە بەردەم لیژنەی لێکۆڵینەوە یا کۆمیتەی لێکۆڵینەوەکەدا ئاماژە بەوە دەکەن کە لێدوانەکانی سەرۆک ترامپ بنەمایەکی ئەوتۆیان نەبووە کە پشتڕاستی ئەوە بکاتەوە فێڵ و تەڵەکە لە هەڵبژاردندا کراوە یا پشتڕاستی ئەوە بکاتەوە کە داناڵد ترامپ سەرکەوتنی بەدەست هێناوە. لەبیرمان نەچێت لە سێیەم دانیشتنی ئەم ئەم کۆمیتەیەدا یاریدەدەرەکانی جێگری پێشووی سەرۆکی ئەمریکا واتە مایک پێنس باسیان ئەوە دەکرد چۆن ئەو لێدوانە چەواشەکاریانەی داناڵد ترامپ لەسەر ئەو هەڵبژاردنە خەریک بووە ئەمریکا بەرێ بەرەو لێواری قەیرانێکی گەورەی دەستووری. هەروەها باسیان لەوە دەکرد کە چۆن ئەم هەوڵانەی کە داناڵد ترامپ داوونی بۆتە مایەی ئەوەی کە ژیانی جێگرەکەی خۆی مایک پێنس بکەوێتە مەترسیەوە. هەڵبەتە بەپێی زۆرێک لە سەرچاوەکان ئەوانەی کە هێرشیان کردە سەر باڵەخانەی کۆنگرێس لەو کاتەدا نزیکەی دە مەترێک لە مایک پێنسەوە نزیک بوون، بێجگە لەوە تەنانەت داوای ئەوەشیان دەکرد کە هەر لە ناو باڵەخانەی کۆنگرێسدا مایک پێنس هەڵبواسرێت. بەڵێ ئەمەش بەهۆی ئەوە بوو وەک دەیانگوت چونکە ئەو پشتیوانی کردبوو لەم لەوەی کە دەنگەکان بکرێت بە فەرمی. بەڵێن ساڵح زۆر سوپاست دەکەین. سوپاس بۆ تۆ هێرۆ. دیمیتری موراتۆڤ سەرنویسکارê rojnameya serbixwe ya Rûsî Novaya Gazeta duh duşembê mîdalya xwe ya zêrîn a Nobla Aştiyê bi 103 milyon dolar û 500 hezaran firot û ew pere dê ji bo wan zarokan be ji ber şerê Ukrayna koçber bûne. Mîdalî di mezadeka vekirî de li bajarê New Yorkê ji hêla Heritage Auction ve hatibû rêxistin hate firotin. Bi kirê mîdaliyê bi têlefonê beşdar bû lê heta niha jî nehatiye naskirin. Mezade gelekî bi coş bû û bi çepkên germ dihat pêşwazîkirin her careka bihayê mîdaliyê bilindtir dibû heta gihaya 103 milyon dolaran û 500 hezaran. Muratov heta hat dîtin ku vîdyoyên wê boneyê û xelkê di holê de tomar dike. Gelek ji beşdaran û Muratov bi xwe jî matmayî me dema bi kiran medalî bihayê mîdaliyê gihandiye dehan milyon dolaran. Muratov di sala 2021 de digel rojnamevaneka naskiriya Filipînê Maria Ressa hatin xelatkirin. Komîteya Nobela Aştiyê li wî demî got ku ew hatine xelatkirin ji ber hewldanên wan ên ji bo parastina azadiya derbirînê. Muratov UNICEF weka wergira wî parey û şêweyê xerckirin û bikarînana wî destnîşan kiriye. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دیسیەوە هەردوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان. هێزەکانی ڕووسیا ڕۆژی دووشەمە ناوچەیەکیان لەسەر ڕووباری ڕۆژهەڵاتی ئۆکرانیا گرتووە و سەرۆکی ئۆکرانیا ڤلۆدیمیر زیلنسکی پێشبینی دەکات مۆسکۆ هێرشەکانی زیاد دەکات بەر لە کۆبوونەوەی لوتکەی ڕێبەرانی ئەوروپا کە چاوەڕوان دەکرێت تیایدا پێشوازی لە داواکاری کیێڤ بۆ بوون بە ئەندام لە یەکێتەکەدا بکرێت. Dîplomatên herî bilind yên Yekîtiya Ewropa roja Duşemê li Luksemburgê kombûn ji bo danûstandinan li ser Ukrayna û ewlehiya xwarinê. Berpirsê siyaseta derve ya Yekîtiya Ewropayê Josep Borrell bang li Rûsyayê kir ku dorpêçên xwe yên li ser benderên Ukraynayê rake da ku alîkariyê bide bi milyonan ton genimê ku li benda hinardekirinê ne. Hêvîdarim kes nikaribe li hemberî zextên civaka navnetewî li ber xwe bide. Hêvîdarim û bawer dikim ku neteweyên yekbûyî di dawiyê de bigihîje rêkeftinekê. Mirov nikare bifikire ku bi milyonan ton genim li Ukraynayê asê bimîne dema ku mirovên cîhanê birçîne. Ev tawaneke şer e. Ji ber vê yekê ez nikarim bêjim ku çareserkirina wê pir wext dikişîne. Wekî din ew ê bi rastî tiştek ku Rûsyayê jê re berpirsyar be. Hûn nikarin birçîbûna gel ji bo şer bikar bînin. Josep Borrell got ku xetara birçîbûna mezin li cîhanê û bi taybetî li Afrîkayê heye ji ber ku encama zêdebûna bihayê xwarinê digel qeyrana peydakirina enerjiyê. Di aliyê din ve karbidesta Fransayê jî got Fransa piştgiriya hevldanên neteweyên yekbûyî li ser krîza Rûsya Ukraynayê dike. Heke em di çareserkirina krîza xwarinê de cidî bin, divêt em di parastina bendera de jî cidî bin. Hinek amûr ji Ukraynayê re hatine şandin û em vê yekê ne ji hêla amûran ve lê ji hêla têkbirina Rûsyayê ve dibînin. Lê bi rastî ya ku pêwîst ev e. Mixabin rêyek din tune. Ji bo vekirina Odessa û benderên din yên li başûrê Ukraynayê rêyek din tune. Û welatên Ewropî, Yekîtiya Ewropî jî hene. Li gel wan alavên pêwîst hene û heke ew vê yekê bidin, ez difikirim ku em dikarin krîzê pir zûtir çareser bikin. Wezîrê Karên Derve yê Lîtvanya Gabrielius Landsbergis di axaftina xwe de nema ku ev gihaşt meclîsê got ku peydakirina alavên leşkerî ji Ukraynayê re rêyek tenê bû ji bo vekirina Odessa û benderên din yên li başûrê Ukraynayê. Di serî de Neteweyên Yekbûyî û gelek welatên din hewl didin ku Rûsya û Ukraynayê bigihînin peymanekî ku niha Tirkiye di vê yekê de rolekî taybet dileyîze. Lê em jî amade ne ku alîkariyê bikin. Wekî ku serok jî got em di vê baweriyê de ne ku. gava dem were biryarekî Civata Ewlekariyê ya Neteweyên Yekbûyî wê bi feyde be ku li gel peymana ku dibe ku hatibe kirin. Ev mijarek e ku divê dem û dest were çareserkirin. Ji ber ku astengkirina genim û dexlên Ukrayna pir xeter e. Û li gora hejmarên Netewên Yekgirtî nêzîkî du û du milyon û 500 hezar xelkê Ukrayna ku sinûrên Polandê derbas kiribûn niha vedigerine welatê xwe. Êryan Martînenko yek ji wan kesa ye ku vegeriya bajarê xwe ku bi navê Sûmî ye li bakurê rojhilata Ukrayna. ئێرینا مارتینینکۆ، دانیشتووی سۆمی، مانگی ڕابردوو لەسەر چۆنێتی فێربوونی تەقەکردن لە تفەنگێک و دابینکردنی تیماری سەرەتایی بۆ برینداران بەسەر برد. پێش جەنگیش ئەو یارمەتی خەڵقی دەدا بەلەم و کەرەسەی سەوڵ لێدان بە کرێ بگرن و پلان بۆ گەشتەکانیان بکەن. بەڵام لە شوێنێکی وەک سۆمی ئەو جۆرە کارە وەرزییە، بۆیە لە مانگی 12 ی 2021 دا مارتینینکۆ چووە پۆڵەندا بۆ ئەوەی بڕێک پارە پەیدا بکات، ئەو لەوێ بوو کاتێک زانی کە رووسیا وڵاتەکەی ئۆکرانیای داگیرکردووە. کەس نەیتوانی کار بکا یا دەستی بچێتە هیچ شتێکەوە، هەموو کەس سەیری تەلەفونەکانیان دەکرد، هاتوچۆیان دەکرد و دەگریان. هەر لە یەکەمین ڕۆژی جەنگەوە مارتینینکۆ ویستی بگەڕێتەوە بۆ سۆمی، بەڵام هاوڕێکانی پێیان وت کە شارەکە داخرا و بەڕاستی ئەستەم بوو بگەڕێتەوە. پێم وابوو پێویستە شتێک بدۆزمەوە کە لێرە بیکەم و بیرمان لەوە کردەوە کە چۆن بتوانین یارمەتی سۆمی بدەین. لەگەڵ دانیشتوانی تری سۆمی لە وارشۆ، مارتینینکۆ دەستی کرد بە کۆکردنەوەی دەرمان و کەلوپەلی خواردن و جلوبەرگ بۆ خەڵقی وڵاتەکەی. لە مانگی چواردا بڕیاری دا بگەڕێتەوە. بڕیارم دا کە کاتی گەڕانەوەیە بۆ وڵاتەکەم. زیاتر لەبەر ئەوەی هەموو خزمەکانم و دایک و باوکم و براکەم هەموویان لە ئۆکرانیا مابوونەوە. زۆر بە تایبەتی سەگەکەم توسیاش بە پەرۆشەوە چاوەڕێی دەکردم. ئەو بە تاتوویەکی نوێوە بەرەو وڵاتەکەی بەڕێکەوتەوە کە نووسراوە، ئێوارەتان باش، ئێمە خەڵقی ئۆکرانیاین، دەستەواژەیەک کە ڤیتالی کیم پارێزگاری هەرێمی میکۆلایڤ بەکاری دەهێنێت بۆ کردنەوەی ڕاپۆرتە ڤیدیۆ بەناوبانگەکانی، ئەوەش بۆتە هیمایەک بۆ ئازایەتی و یەکگرتن. کاتێک لە وارشۆ بووم دەرفەتی ئەوەم نەبوو کە تیشرتێکی ئاوا بکڕم، بۆیە بڕیارم دا تەتوویەک بۆ خۆم دروست بکەم. ئیستاش تیشرتێکم هەیە کە هەرگیز ناتوانم لە خۆمی بکەمەوە. هەستێکی زۆر جیواز هەیە بە بەراوەرد بە جاران. شارەکە ژیانێکی جیاوازی هەیە. زەنگی بەردەوامی وریاکردنەوە لە تۆپباران. ئەوە ترسناکە بۆ هەموو کەسێک، بەڵام ئەوە وڵاتی منە. ئەمە ئەو شوێنەیە کە لێی ئەژیم. مارتینینکۆ بەنیازە دووبارە دەست بکات بە کارکردن لە گەشتوگوزاردا کە کاتەکە گونجاو بێتەوە. ئەو هەروەها خەون بە کردنەوەی باخچەیەک و کاری دیزاینی باخ دەبینێ تا ماڵەکەی وەک جاران جوان و سەوز دەرکەوێت. گەمارۆکانی ڕووسیا لەسەر هەناردەی دانەوێڵەی ئۆکرانیا و کێشەی هێڵی شەمەندەفەر ناکۆکییەکی نوێی لە نێوان ڕووسیا و یەکێتی ئەوروپادا دروست کردووە، ئەمەش لە کاتێکدایە کە کیێڤ هۆشداری دەدات لەسەر ئەوەی سەربازانی ڕووسیا شەڕەکەیان چڕ دەکەنەوە بۆ کۆنترۆڵکردنی ڕۆژهەڵاتی ئۆکرانیا. سەرۆکی ئۆکرانیا ڤلۆدیمێر زێڵێنسکی ڕووسیا تۆمەتبار دەکات بە بە بارمتەگرتنی ئافریکا بەهۆی ڕێگەگرتن لە هەناردەکردنی گەنم کە بووەتە هۆی کەمبوونەوەی خۆراک و مەترسی برسێتییەکی زۆر لە ناوچە هەژارەکاندا دروست دەکات. ڕووسیاش وەڵامی دایەوە و بەرزبوونەوەی نرخی دانەوێڵەی خستە ئەستۆی وەک دەڵێت سیاسەتە وێرانکارەکانی ڕۆژئاوا لەو کاتەوەی کە شەڕەکە دەستیپێکردووە. نزیکەی چوار مانگ پاش داگیرکارییەکەی ڕووسیا لە ئۆکرانیا، زێڵێنسکی دەڵێت ئۆکرانیا دەچێتە قۆناغێکی هەستیارەوە لە کاتێکدا بڕیارە ڕابەرانی ئەوروپا تاوتوێی خواستی کیێڤ بۆ بوون بە ئەندام لە یەکێتی ئەوروپادا بکەن. ڕۆژی دووشەمە چارڵز میچڵی سەرۆکی ئەنجومەنی ئەوروپا داوای لە ڕێبەرانی یەکێتیەکەی کرد تا ئەندامێتی ئۆکرانیا و مۆڵدۆڤا بەر لە کۆبوونەوە سەرەکیەکەی بروکسڵ پەسەند بکەن. Ji bo agahiyên dawî yên şerê Ukrayna Ozlem Yasak ji navendê peyamên Dengê Amerîka bi me re ya Ozlem dem baş pêşhatên li ser erdê niha çi ne? Belê dexîl hêzên Ukraynî îro ragihand ku şer û pevçûnên li Ukrayna bi taybet jî li herêmên rojhilatê Ukrayna bi tundî berdewam dikin. Hate ragihandin ku di berdevkê hêzên çekdar yên Ukrayna di brîfinga rojane de got ku hêzên. Rûsî êrişên xwe yê esmanî û bi topbaranan bi tundî bê navber êrişên xwe didomînin û her wiha waliyê herêmê Sîvorodonetskê jî ragihand ku pevçûn û şer û êrişên Rûsî bi rengekî dijwar berdewam dikin. Her wiha waliyê herêmê jî ragihand ku li kargeha Azot ku tê gotin ku tê de hejmarekî çekdarên Ukraynî û nêzî 500 sivîl hene di derdora vê kargehê de jî pevçûn didomin. Lê her wiha Cudaxwazên Rûsî jî ragihandin ku ew pevçûn û şerên xwe ber bi Kîevê didomînin. Belê Ozlem biryara Lithuania ji bo qedexekirina derbaskirina kelûpelan berev Rûsya çi çi bertek ji wê derketine û Rûsya çi dibêje li ser wê ne? Belê wekî tu zanî dexîl Lîtvanya ev biryara qedexekirina derbaskirina Kel û pelên ku di lîsteya toleyan ya Yekitiya Ewropa de bû, do ragihand dem û dest Rûsyayê bertek nîşanê vê biryara Lîtvanya da ji ber ku riya yekana ya trênê ji nava Lîtvanya derbas dibe û diçe digihêje herêma Kalingrad ya Rûsyayê. Rûsyayê îro Nûnerê Yekitiya Ewropa ya ku li Moskowê ye gazî Wezareta Derve ya Rûsî kir û rexneyê xwe bi tundî ji rûyê wî re got. Her wiha Rûsyayê do jî dîplomatek Lîtvanî bang kiribû. Lê Yekitiya Ewropa dibêje ku Lîtvanya bilî ku rêgezên Yekitiya Ewropa Pênase kiriye tiştekî din nake. Em ê bibînin ku ev alozî ew ê bi berdewam bike bi rengekî ber bi çav dexîl. Ozlem Kremlin gotibû wan du şervanên ew dibêje li gotina bi gor gotina wê kirêgirtiyên Amerîkî girtine. Em çi ji van peyaman dizanin? Belê ev daxuyaniya cara yekê doh ji hêla berdevkê Kremlînê Dîmîtrî Peskov ve hatibû diyarkirin. Lê îro jî ajansa Interfaxê ya Rûsî diyar kir ku Her du welatiyên Amerîkî niha li Donetskê ji hêla cudaxwazan ve hatine desteserkirin. Dexil hêjayê balkişandinê ye ku do Peskov gotibû ku ew ev her du welatiyên Amerîkî leşkerên kirêgirtî ne, ji ber vê yekê jî ew wekî dil li gor peymana Cenevrê ew ê neyên nirxandin û ew ê li gor kiryarên xwe werin darizandin, ev jî metirsiya çêdike ku li herêma cudaxwazan werin darizandin û cezaya darvekirinê ji wan re were dayîn. Xalete zelal bû Ozlem xan gelkî spas. Ozlem ji navenda nûçeyên Dengê Merke bi me re bû. Spas. لە ماوەی داهاتووی بەرنامەکەماندا زانیاری زیاترتان لەسەر کێشەکانی نێوان هەرێم و بەغدا پێدەدەین، بەڵام پاش ناوبڕێک دێینەوە لاتان. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەر یا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Hêza Deryayî ya Emrîkî îro Sêşembûyê got ku hêzên wan li Tengava Hormiz ya stratejîk bi hêzên pasdarên Şoreşa Îslamî ya Îranê re rastî rûbirûbûnek dijwar bûne. Gemiyên hêza pêncemîn ya Emrîkî li Rojhilata Navîn got sê keşteyên pasdaran rastî wan bûn û bi awayekî ne ewle û ne profeşnal livîn kirin dema du gemiyên wana doh duşembê di Tengava Farisî de derbas dibûn. Hêzên deryayiyên Amerîkî got yek ji sê keşteyan bi lez berev gemiyeka wan hat di wê rûbirûbûnê de. Gemiya hêzên deryayî ya Amerîkî jî guleyên hişdariyê ji teqandin. Wan vîdeoyek kurt a rûdanê weşand. Îranê heta niha çi agahî li ser wê nedane. Eger çî di wê Tengava Farisî de yek ji pêncê tevaya firotin û veguhastina nefta cîhanê tê kirin. Ev çend dibe demekî ku girjî li ser wê herêmê her tund in ji ber rêketina navokiya Tehranê û her dîsan jî ji li demê ku bernama navokiya Îranê çirkirina uranyumî. digehîne astê dirustkirina çekê navokî. کێشە و ئاڵۆزیەکانی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی ناوەندی لە بەغدا بەردەوامە، بۆ تاوتوێکردنی ئەم کێشە و گرفتانە دەچینە لای پەیامنێرمان دڵشاد ئەنوەر بۆ زانیاری زیاتر. دڵشاد سەرەتا سڵاوت لێبێت با لە بابەتی 200 ملیار دینارەکەوە دەست پێ بکەم کە بڕیار بوو حکوومەتی عێراقی بینێرێت بۆ هەرێمی کوردستان ئایا ئەو بابەتە گەیشتە کوێ چ زانیاریەکی نوێت هەیە لەم بارەیەوە؟ بەڵێ دیارە لە تازەترین پێشهاتە عەلی عەلاوی وەزیری دارایی عێراق لە تازەترین لێدوانە باس لەوە ئەکا کە بڕیارەکەی دادگای فیدراڵی عێراق دژی نەوت و گازی هەرێمی کوردستان کە نەوت و گازی هەرێمی کوردستانی بە نادەستووری ناو بردبوو ڕێگرە لە ناردنی 200 ملیار دینارەکە بۆ هەرێمی کوردستان و دیارە عەلی عەلاوی باس لەوە ئەکا کە پێشتر ئەوان ئەو پارەیەیان وەکو بودجە وەکو حاڵەتی تەواری بۆ هەرێمی کوردستان ناردبوو بەڵام لەمەودوا ئەو ناتوانێت وەکو وەزیری دارایی عێراق پێچەوانەی یاسا پارە بنێرێت، چونکە بڕیارەکەی دادگای فیدراڵی عێراق بە تەواوەتی نەوت و گازی هەرێمی کوردستانی وەکو نەوت و گازی عێراق ناوبردووە و پرۆسەی نەوت و گازی هەرێمی کوردستانی بە نایاسایی ناوبردووە، بۆیە بە تەواوەتی ئەو پارەیە بنێرێ پێشێل یاساکە، بۆیە ئەو وەکو وەزیرێکی عێراقی ناتوانێت یاسا پێشێل بکات، بۆیە هەموو ئاماژەکان بۆ چەند لێدوانەکانی دوایین لێدوان. بەڵێ دڵشاد بەداخەوە لەواچێ پەیوەندەکەمان لەگەڵ پەیامنێرمان دڵشاد ئەنوەر پچڕاوە دڵشاد ئێستا گوێت لە منە؟ بەڵێ دڵشاد فەرمو قسەکانت تەواو بکە زانیاریەکانت سەبارەت بەو کێشەیە دەدا داوای لێبوردنەکەم دەنگەکەت بڕا. بەڵێ دیارە عەلی عەلاوی ئاماژەی یانی دوایین لێدوانی عەلی عەلاوی ئاماژەن بۆ ئەوەی کە حکوومەتی عێراق بەنیاز نییە ئەو پارەیە بنێرێت چونکە وەک عەلی عەلاوی ئاماژەی پێکرد کە حکوومەتی هەرێمی کوردستان پابەند نەبووە بە ڕێککەوتنەکانی لەگەڵ هەرێمی لەگەڵ حکوومەتی عێراقیە و وەزارەتی دارایی عێراقیش ئامادە نییە بڕیارەکانی دادگای فیدراڵی عێراق با بڵێن پێشێل بکات بۆیە تاکو ئێستا وەزارەتی دارایی عێراق جەخت لەسەر ئەوە کاتەوە کە ئامادەین پارەکە بنێرن، بەڵام لەسەر ئاستی فەرمی حکوومەتی هەرێمی کوردستان تاکو ئێستا کاردانەوەی فەرمی نەنواندووە و بە ڕەسمی وەڵامی نەبووە بۆ حکوومەتی عێراق. بەڵێ باشە دڵشاد بابەتێکی تر دوێنێ بڕیار بوو حکوومەتی عێراقی پرۆسەیەکی دادگایکردنی ژمارەیەک کۆمپانیای نەوت ئەنجام بدات کە لەگەڵ هەرێمدا کاریان دەکرد ئەی لەسەر ئەمەیان چ زانیاری نوێ هەیە دەتوانی ڕوونکردنەوەیەکمان لەسەر ئەم بابەتە پێ بدەی؟ بەڵێ دیارە دوێنێ بڕیار بوو دادگای عراقی پرۆسەی دادگاییکردنی کۆمەڵێک لەسەر دۆسیەی مامەڵەکردنی کۆمپانیا بیانیەکان لەگەڵ هەرێمی کوردستانە پرۆسەی دادگاییکردن بەڕێوە بچێ بەڵام پرۆسەکە دواخرا بەڵام من ئەمەوێ ئاماژە بۆ بکەم کە لە ئێستادا ئەو کۆمپانیا بیانیانەی کە ژمارەیان شەش حەوت کۆمپانیا تا نۆ کۆمپانیا لەگەڵ هەرێمی کوردستانە مامەڵە ئەکەن بۆ سەر سێ ئاست دابەشە بن ئاستی یەکەم کۆمپانیای وێسترن زاگرۆسی کەنەدییە کە لە ناوچەی گەرمیان لە بیرە نەوتەکانی کوردەمیر تاکو ئێستا شەش بۆ پێنج بۆ شەش کێڵگە با بڵێین بیرە نەوتیان هەڵکەندووە بەڵام بەرهەمیان نییە واتە نەوتیان دەرنەهێناوە بەڵام سەرقاڵی لێدانی بیرە نەوتن ئەوان ئیش و کارەکانیان بە شێوەیەکی کاتی ڕاگرت چونکە چاوەڕێی کێشەکانی نێوان هەرێم و بەغدان بەڵام هەندێکی تریشیان لەو کۆمپانیا نەوتیانە بەردەوامن لە ئیشکردن و گوێیان بە بڕیارەکانی حکوومەتی عێراقی نەداوە، چونکە ئەوان نەوتیان بەرهەمێناوە و بەردەوامن لە ئیشکردن و با بڵێین بەرژەوەندیان لەگەڵ حکوومەتی عێراق نییە، تەنها لە هەرێمی کوردستان کارەکەن. بەڵام ئەوەی کە ماوەتەوە کە هەم لە عێراق کارەکات و هەم لە با بڵێین هەرێمی کوردستانیش کارەکات تەنها کۆمپانیای گازپرۆمی ڕووسییە کە هەم لە هەرێمی کوردستان کارەکات و لە هەم لە عێراقیش کارەکات، بەڵام کۆمپانیای گازپرۆمی ڕووسی تاکو ئێستا هیچ گوێیەکی یان هیچ حسابێکی بۆ بڕیارەکانی حکوومەتی عێراقی نەکردووە و سەرباری ئەوەی کە حکوومەتی عێراق چەندین ئینزاری پێداوە تاکو ئێستا بەردەوامە لە کارکردن، ئەمەش ڕەنگە پەیوەندی بەوەوە هەبێت کە کۆمپانیای گازپرۆم سەر بە حکوومەتی ڕووسیایە، حکوومەتی ڕووسیایش بەهۆی ئەو گەمە ئەو سزایانەی کە بەهۆی شەڕی ئۆکرانیاوە خراونەتە سەری لەسەر ئاستی نێودەوڵەتی سزایەکی زۆر خراونەتە سەریان، ڕەنگە بە هەمان شێوە حساب بۆ سزاکانی حکوومەتی عێراقیش نەکەن و لە با بڵێین وەبەرهێنانێکی زۆریشیان لە هەرێمی کوردستان هەیە بۆیە تاکو ئێستا هیچ حسابێکیان بۆ با بڵێین سزاکانی حکوومەتی عێراق نەکردووە بەڵام دوێنێ مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە کۆبوونەوەیەکدا لەگەڵ ژمارەیەک لە ڕاگەیاندکاری هەرێمی کوردستان ڕایگەیاندووە کە هۆشدارییەکانی حکوومەتی عێراق بە کۆمپانیا بیانییەکان. کاریگەری هەبووە لەسەر نرخی نەوتی هەرێمی کوردستان، ئەو کۆمپانیانەی کە نەوت لە هەرێمی کوردستان ئەکڕن با بڵێین بە شێوەیەک لە شێوەکان گێچەڵیان بە هەرێم کردووە و نرخی نەوتی هەرێمی کوردستانیان بە هەرزانتر کڕیوە، واتە هەڕەشەکانی هەرێمی کوردستان لە قۆناغی یەکەمدا گەرچی کۆمپانیا نەوتیەکانی تاکو ئێستا لە هەرێمی کوردستان دوور نەخستۆتەوە، بەڵام کاریگەری هەبووە لەسەر کڕیارەکان بە شێوەیەک لە شێوەکان نرخی نەوتی هەرێمی کوردستانیان هەرزانتر کردووە. بەڵێ پەیامنێرمان دڵشاد ئەنوەر لە گەرمیان سوپاست دەکەین. زۆر سوپاس بۆ ئێوەش. هێزێن سووریا دیموکرات هەسەدێ 206 گەنج ji endamên DAIŞ'ê ku temenê wan ji 18 saliyê kêmtir e radestî Fermandariya Operasyonên Hevbeş a Iraqê kirine. Ajansak nêzîkî Hesedê îro sêşembiyê ji zarê berdevkê Fermandariya Operasyonên Hevbeşên Iraqê Tehsîn Xefacî ragihand dema gotî ku hikûmeta Iraqê ew 206 zarokên DAIŞ'ê ji Hesedê wergirtine. Di heman çarçoveyê de û li gora peyamnêrê Dengê Amerîka ji Qamişlo hêzên Sûriyeya Demokrat di destpêka vê mehê de 50 girtiyên DAIŞ'ê yên Iraqî bi rêya dergehê Rebîa radestî hikûmeta Bexdayê kirine. Li gorî mîdyaya ser bi hikûmeta Iraqê ve ciwanên ku temenê wan ji 18 saliyê kêmtir bûn hatine radestkirin ji aliyê Rêveberiya Îstîxbarat û Dije Tîrorê a Parêzgeha Neynewa. Li aliyekî din Desteya Têkeliyên Derve ya Rêveberiya Xweser îro sêşemê eşkere kir ku wê roja nozdeh vê mehê şeş jin û 16 zarokên malbatên çekdarên DAIŞ'ê yên Belçîkî radestî şandekî wî welatî kirine. پەتای کۆلێرا بە شێوەیەکی بەرچاو لە هەرێمی کوردستان بڵاوبۆتەوە و شاری سلێمانیش بۆتە سەنتەری بڵاوبوونەوەی پەتاکە، بەهۆی زۆری ڕێژەی تووشبوونیشەوە باری نائاسایی لە شاری سلێمانی ڕاگەیەندراوە. پەتاکە گەیشتۆتە شارەکانی هەولێر و دهۆک و شارەکانی تری عێراقیش، بۆ ڕێگریکردن لە زیاتر بوونی نەخۆشیەکەش وەزیری تەندروستی سەردانی سلێمانی کردووە و حکومەتیش بڕێک پارەی دابینکردووە بۆ کۆنترۆڵکردنی نەخۆشیەکە. پەتای کۆلێرا بە شێوەیەکی بەرچاو لە هەرێمی کوردستان بڵاوبۆتەوە و شاری سلێمانیش بووەتە سەنتەری بڵاوبوونەوەی پەتاکە، بەهۆی زۆری ڕێژەی تووشبوونیشەوە باری نائاسایی لە شاری سلێمانی ڕاگەیەنراوە. بەداخەوە لەبەرئەوەی نزیکەی دوو هەفتەیە پەتای سکچوون لە پارێزگای سلێمانی بە شێوەیەکی بەرفراوان زیادی کردووە، ئێمەش گومانمان ئەکرد ئەم پەتایە جۆری کۆلێرای تێدابێ کە یەکێکە لە پەتا توند و ترسناکەکانی جۆری پەتای سکچوون ئەوە بوو بە زووترین کات تیمەکانمان نمونەیان لەم نەخۆشانە وەرگرت و نمونەکان پشکنینمان بۆ کرد لە تاقیگەکانی خۆمان بەداخەوە کۆلێرا دەرچوو. ڕۆژانە 400 بۆ 500 نەخۆشی سکچوون لە نەخۆشخانەکانی شاری سلێمانی تۆمار دەکرێن کە بەشێکیان پەتای کۆلێران، سێ نەخۆشخانەش تەرخان کراون بۆ تووشبووانی نەخۆشیەکە و ئیدارەی خۆجێی سلێمانیش کۆمیتەیەکی باڵای بۆ ڕێگریکردن لە تەشەنەکردنی نەخۆشیەکە پێکهێناوە. ئێستا لەناو شاری سلێمانی سێ نەخۆشخانە نەخۆشی تیا داخڵ ئەکرێ، بەڵام لە هەموو مەڵبەندە تەندروستییەکان چارەسەر بۆ نەخۆشی سکچوون ئەکرێ و لە دەرەوەی شارەکانیش لە قەزاکانی پێنجوێن و سەیسادق و هەڵەبجەی تازە و دەربەنیخان و دوکان و چەمچەماڵ بە هەمان شێوە نەخۆشخانەکانمان لە ئەرکی ئەوەیان کە چارەسەری نەخۆش بکەن. هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشیەکە دەگەڕێنرێتەوە بۆ سەرچاوەی ئاوی پیس، پزیشکانی پسپۆڕی هەناویش هۆشداری دەدەن لەوەی نەخۆشیەکە زیاتر مناڵان و کەسانی بەساڵاچوو لەگەڵ ژنی دووگیان دەگرێتەوە. کۆلێرا بە زۆری بە لە مناڵانە بە تووندی ئەیگرێ لەگەڵ بەساڵاچووانە وە لە هەمان کاتا لەگەڵ ژنی سکپڕ. باری نائاسایی ڕاگەیەنرا کاتێک کە باری نائاسایی ڕاگەیەنرا کەواتە ئێمە لە ڕێد زۆناین واتە لە زۆنی سووراین یانی لە ئێستایا حاڵەتەکانی سکچوون ڕشانەوە زۆر زۆرە بەڵام بە هەوڵ و هیمەتی هەموو لایەک لە هەوڵی سەرچاوەکانی بڵاوبوونەوەی کۆلێرایە بەدوایە ئەگەڕن بۆی کە حاڵەتەکان نەهێڵرێت و چارەسەریش ئێمە لە ڕووی چارەسەرەوە ئامادەین بەڵام خۆ دەزانی ئەوەی کە خودی بوونی کۆلێرا تا ڕادەیەک بۆ ئێمە زۆر زۆر قورسە چون خۆ دەزانی کۆلێرا لە وڵاتە دواکەوتوو و هەژارەکانە بڵاوە بێتەوە بۆیە ئەمەی کە بڵاوبوونەوەی کۆلێرا بۆ خودی سیستەمی ئەم وڵاتە تا ڕادەیەک ناشیرینە جوان نییە. بەپێی ئامارەکانی تەندروستی سلێمانی، تا ئێستا لە سلێمانی نزیکەی 10,000 نەخۆشی سکچوون و ڕشانەوە و کۆلێرا تۆمارکراون و نەخۆشییەکە گەیشتۆتە پارێزگاکانی هەولێر و دهۆکیش، وەزارەتی تەندروستیش 800 ملیۆن دیناری تەرخانکردووە بۆ کۆنترۆڵکردنی نەخۆشییەکە. دابینکردنی بڕی 800 ملیۆن دینار تەنها بۆ پارێزگای سلێمانی کە 800 ملیۆن دینار بۆ دابینکردنی پێداویستییەکانی کۆنترۆڵکردنی نەخۆشی سکچوون لە بواری تەندروستیدا کە ئەمە پێداویستییەکانی دەرمان و پێداویستی پزیشکی و سەرچاوەی مرۆیی و هەندێک ژێرخان و چونکە ئەوانە هەمووی پێداویستی دیکەشی دەوێت تەنها دەرمان و عیلاج نییە، بەڵام ئەمە بودجەیەکی ئیستثنائی و بودجەیەکی فریاگوزاری خێرایە، هەموومان ئومێدمان وایە کە دەتوانین کۆنترۆڵی ئەم نەخۆشیە بکەین بە پاڵپشتی هەموو لایەکان، بە پاڵپشتی هەموو لایەنە پەیوەندارەکان، بە دڵنیاییەوە ئەم نەخۆشیە کۆنترۆڵ دەکرێت، بەڵام دەبێت بنبڕکردنی یەکجارەکی بکەین بە ڕێکخستنەوەی ژێرخانەکانی ئاوەڕۆ، سەرچاوەکانی ئاو. تاوەکو ئێستا سێ مناڵ بەهۆی نەخۆشی سکچوون و ڕشانەوە گیانیان لەدەستداوە کە گومان دەکرێت تووشبووی کۆلێرا بووبن، هاوکات نەخۆشییەکە گەیشتووەتە چاکسازییەکان و بە وتەی بەرپرسانی تەندروستیش حاڵەتی گیانلەدەستدان لە چاکسازییەکان بەهۆی کۆلێراوە تۆمارکراوە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی. Weke di raportên me de jî dibîsin ev demeke zarok li Herêma Kurdistana Iraqê rastî zikçonê dibin û saziyên tenduristî jî dibêjin nexweşiya kolerayê jî belav bûye. Gelo hejmarên nexweşan çendin çendê metirsî peyda kiriye û çawa rêgirî li vê nexweşiyê tê kirin? Bi me re rastewxwe li bajarê Duhokê Dakter Eyûb Mehmed Tahir Bamernî ku taybetmendê nexweşîn zarok heye. Doktor Eyûb dem baş yanî em çend çi dizanin ser jimare zarokên ku nexweş dibin û û dikevin nexweşxane ji ber zikçonê? Bixêr hatin ser çava. Her werzekê salê hindek nexweşî berbelav dibin. Yek ji wan werzê havînê ye. Çi guman tê de nîne nûke werzê havînê ye hatî. Werzê havînê êşa zikçûnê berbelav bît nav zaroka de. Yanî ev êşeya her sal berbelav bît. Bes tiştê ev sale cêwaz ji sala dî ew e kulê re ji layê Silêmaniyê ve gelek ya berbelav bûy. Me li vêrê jî bîdayetê ewil me sê sikterit heyîn em şên me ser şûl keyn. Sikterê êkê ew e xwe parastin. Yanî fêr keyn nîşa xelkê xwe bideyn dê çawa xwe ji êşê hêne parastin. Berî em çîne çareseriya êşê û çareseriya muzaafata. Doktor ciyan eger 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 derfetê bideya min ê eger derfetê bideya min ê berî em behsa hindê bikin lê ev ev zikçûne em behsê zikçûnê dikin ku li Zaxo li Duhokê li gelek cihê dî gelek gelek belav bû ew yek a di duê nexweşiya kolerayê belav bûye yanî peywendî di nêvbera wan de heye yan zikçûn ji encamê germê ye ku her sal her heye. Her sal zikçûna hey. Zikçûnê çend sebebit heyn. Berî hingê ewil tişt zikçûn me du curit zikçûnê heyn. Zikçûneka hey eva kurt eva em dibêjînê ya hat 14 roja kêmtir e û me zikçûneka hey jî ji 14 roja zêdetir lê têt. Ev zikçûna ji 14 roja kêmtir yan ya hat eva fetreka kurt demekê kurt diyar dibîtin. Êkiş egerit wê kulêra ye. Bes ne kulêra tinê egerê wê ye. Bû nimûne êkiş sebeba hewdanin gedê û rêvîkan e. Êkiş egerit wê zikçûnê bikar înana dermanit antîbiyotîk e. Êkiş egerit wê zikçûnê çêdibîtin tu hesasiyeka xwarinekê bû te çêbî yan jehrbûn bi xwarinê. Xwarinit meselen xwarineka pîs neya paqij me sebebit esasî ez çêm bêjim heta 95 sadê ji zikçûnit piçîka evit nûke li def me heyn vayrûsat in. Kulêra aslan ne vayrûs e, kulêra bakteriya ye. Eger êkê vayrûsat in piştî hingê bakteriya tên, piştî hingê parasayt tên, tufaylî tên. Eval def me nûke wextê hazir li ber belav eger êkê vayrûsat in. Belê baş e hûn çi dikin hûn çi dikin ji bo rêgiriyê li wê nexweşiyê? Rêgiriyê hem li zikçûnê hem ji li kolerayê jî. Îcar boçî em kulê re berçav werdigirîn, boçî behsê kulê re gelek tên. Muşkîla kulê re wextê eger dest pê kir fetreka Kurd de çend demjimêra de şêtin mirovî bêxîtin. Yanî çêdibîtin her saetê lêtreka avê ji leşî biçîte bi rêka zikçûnê. Wextê ev ئاڤە گەلێک چوو دێ حشک بی وەختێ تو حشک بووی دێ تەئسیر ف کلیت تە کەڤن کلیت تە دێ شوول ناکەن دێ تەئسیر ف گولجیسکێ کەڤن دێ چێبیتن کارتێکردنا هەی سەر دلی بڕێکا پۆتاسیۆم دێ کێم بیت ئەملاح دێ کێم بنت لەشیدا شەکرا مروڤیت هێتە خارێ کولێرە زی مروڤیت ئێخیت و تایبەتی ئەف مروڤت زاروکا و ئەفت دانعمل زارۆک بۆچی زارۆک مرۆڤێکی هەستیارە یە نازکە ئەگەر چەند جارێکا زکێ وی چوو ڤێت ڕەسەن بەحسی عیلاجی بکەین ئەم دێ بەحس کەین ئەسڵان زکچوون دێ چەوە دەیک و باب زانن زکچوون چییە زکچوون نە ئەوە یعنی ئیلا وەکی ئاڤێ بچیت ئەگەر دیت دەیکێ ئەم دێ تایبەتت گەل دەیکێ ئاخڤین ji ber دەیک بەری خڕا ئەوە چارەسەریا و چاودێریا بچیکی کەتن ئەگەر دیت زکێ وی ڕۆنتر لێ هات و پتر جارا دەرکەت ش ڕۆژت بەری هینگێ ئەو معنای زکچوونەکە دەف پەیدا بووی زکچوونە کولێرە زکچوونەکە ئاڤەیە یعنی زکێ بچیکی وەختێ چیت وەکی ئاڤێ چیت گەلێک جارا ئەم وەسا وەسف کەین وەکی ئاوا برنجی وەختێ مرۆڤ برنجی چشوتن ئەف ئاواش بەر برنجی تێت وەسا چی باشە دکتۆر یعنی ئەز کەمیەکە حەز کەم مەزن باشە یازکی دەرکەوی باشە ئەز حەز کەم بزانم بەلێ گەلۆ وە فەرموو. دەرمان لە نەخۆشخانە دەرمانی دەرمانی پێتیڤی هەیە ji bo wê û ji bo çareseriyê û eger jimare li defte bitin ku Xwe ketê belê. kesê pêkeftîn yan Xwedê bike kes pê nemiribe. Li def me elhemdulîlah kes pê nemiriye û taybetî em dê behsê zikçûnê keyn meselen dê behsê kulê rê keyn we babetê kulê rê vekir axleba nesaxa ev tûşî kulê re dibin yanî wextê bakteriyayê werdigirin axlebe zikçûn dev peyda nabîtin bes metirsîtkîrê de ye ew mirovê kulê re wergirt ew mirov dê belave ket bila zikçûn jî defî peyda nebîtin vêt mirovê hişyar bîtin Ev zikçûn dev peyda dibin eger tu pêlî îlac nekey 50 sedê nizba mirinê ye. Belê Bes îlac eger heye tu yan îlac key ber çareserî wext nizba mirinê gelek çareserî derman defwa heyne çareserî yan ya hey Belê. derman yê êkê muxezî ye ev ê bi devî ev ê saîl femewî em bêjînê ORS ew berî xir tişta ye ji ber mudadat heyewî ser kulê re şûl dikin bes kulê re xwe ka em piçekê bizanîn çawa nexweşiyê peyda Belê dike ez bar dikim kulê wextê re me diçîte nema nav doktor. navit mirovî de wextê Belê doktor bibore bes bizanî yanî bakteriye xwe belê fermo bibore wextê me gelek nema me bakteriya xwe dixwaz bizanim nakete em êş belê yanî bibore xaleta sivîdarim ron min bitin ku tu dibêjî ku çareserî û derman defwa hene bes ji bo nexweşiyê. Eger bi Kurdî tiştek Elhamdülillah heye ne ne bêjî. çaresî me hey muxeziye hey Belê sêlana hey hemî belê tiştê hey bes em spas. êk me nevet xelkê xwe bitirsînîn bes xelkê me eger bizanî zik çûneka li dev êkî peyda bûy Belê taybetî dev zaroka bila zî gehişt. lê bigerin bû îlacî Belê îlacê spas. nêzîktirîn bingehê saxlemî ev ê mala wan bila bêne wê. Dr. Eyûb Mihemed Tamam e. Tahir Bamernî Bibore. taybetmendê nexweşiyên zarokan ji Duhokê bi me re bû. Gelkî spas. بەرزبوونەوەی نرخی بەنزین لە وێستگە بازرگانییەکانی هەرێمی کوردستاندا خەڵکی ناچار کردووە کە سەرە بگرن بۆ ئەو بەنزینەی کە حکومەت بە بڕێکی کەمتر دەیانداتێ، بەڵام هاووڵاتیان و شۆفێرەکان گازندە لە کواڵێتی بەنزینەکە دەکەن. بەرزبوونەوەی خێرای نرخی بەنزین و سووتەمەنی بەگشتی لە هەرێمی کوردستان گرفتێکی گەورەی بۆ شۆفێران و هاوڵاتیان دروست کردووە، لە بەنزینخانە بازرگانییەکاندا نرخی بەنزین بۆ هەر لیترێک لە جۆری نۆرماڵ لە نێوان 1200 بەرەو سەرووتردایە، بەڵام حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی وەزارەتی سامانە سروشتیەکانەوە بەنزینی بۆ پارێزگاکان دابین کرد، بەشێک لە هاوڵاتیان وەخۆیان دەڵێن بە شەو سەرە دەگرن تا بەیانی بەنزینیان بەربکەوێت. من لە سەعات پێنج هاتوم بۆ ئێرە بۆ سەرەی بەنزین ئایا بەنزینیە یان نایەت وایە وانیە بەنزین کا من لە سەعات پێنج هاتوم سەعات یانزە بەنزین هاتووە بۆ دوانزە تەوزیعەکە ئەم چاوەڕێ چیان لێ بکەم بەو شێوەیە ئەگا من هاتوم بایی ئەوە بایەوە خۆر لێمەدا من لەگەڵ ئەوی تراوێ 5000 فەرقم بایەوە خۆر لێمەدا باوە تووشی نەخۆشیە بووم بایەوە لە عیلاجا سەرفیەکەم ئەمە حکومەتەکەیە چاوەڕێ چی لێمە بکەم خۆ بە 600 ئەمە 600 کردیان کردیەتی بە 800 بەس لەبەرەوە ئامەوی خۆیەتی و ئیسادەکەی بۆ خۆی هەیە مانای نییە من لە 690 شاسی بەیانی هاتووم وتویانە سەعات حوتی بەیانی حوتی بەیانی بەخوا حوتی بەیانی سەرم نەهاتوو هاتووم بۆ بەنزیخانەی تر هەتا گوسێ وارە سەرم گرت. بەشێکی دیکە لە شۆفێران دەڵێن. لەگەڵ ئەوەی نرخی هەموو شتەکان بەرزبووەتەوە، ئەو بەنزینەی کە وەزارەتی سامانە سروشتییەکان دابەشی دەکات کوالیتەکەی نزمە و وەک خۆشیان دەڵێن پێشتر بە 690 دینار پێیان دراوە، دوای ماوەیەک کە نرخی بەنزینیان بەرزکردەوە ئێستا لە 800 دیناردا جێگیریان کردووە. وەڵا بە نسبەتی بەنزین ئێستا بەنزینە تجاریەکە لە بەنزخانەکانی دەرەوە لە هەڵەبجە لیتری بە 1200 نۆرماڵەکەی بە 1200 بەڵام ئەمەش کە ئێستا یەت بۆ هەڵەبجە بۆ شارەکانی تر بە 800 دینارەکە بەڵێ بۆ بە نسبەتی ملەتەکەوە باشە بەڵام کوالیتەکەش ئەو کوالیتیە نییە کوالێتێکی نزمی هەیە بەنزینەکەشی بە عەمە نایە وەڵا ئێمەش سوپاسی لیژنەکان ئەکەن کە هاوکاریمان ئەکەن وەکو پێداویستە تایبەتەکان بەڵێ ئێمە سەراگرین وەکو ئەوانیکە بەڵام تا ڕادەیە لیژنە هاوینەکان یارمەتیمان نایەن و حەزەکەن ئەم بەنزینە زیاتر هەرزانتر بکرێت و کوالیتەکەشی باش بێت. ئەندامێکی لیژنەی سووتەمەنی قایمقامیەتی هەڵەبجە دەڵێ، ئەم بەنزینە لە پاڵاوگەی بەنزیانەوە بەرهەم دەهێنرێت و جیاوازترە لە بەنزینە 690 دینارییەکە. پێش دابەشکردنی پشکنینی بۆ دەکەن و کوالیتیەکەی کێشەی نییە، هەموو ڕۆژێک سێ تەنکەری 36 هەزار لیتری بڕیارە بگاتە هەڵەبجە، بۆ هێڵەکانی پاس و تەکسیش بەنزینی زیاتریان بۆ دابین دەکەن تاوەکو کرێی گواستنەوە بەرز نەکەنەوە. ماوەی دوو ڕۆژە ئێمە بەنزینی وەزارەتی سامانە سروشتەکانی حکومەتی هەرێم بڕی 108 هەزار لیتر ڕۆژانە یەتە ناو سەنتەری پارێزگای هەڵەبجە کە سێ سەیارەی 36 هەزار لیتریەکە لۆد باشترە ئەمڕۆ لە دوێنێ باشترە دوێنێ یەکەم ڕۆژ بوو لۆدێکی زۆرمان لەسەر بوو ئەمڕۆ باشترە و ئومێدیشەکەین لە هەفتەی داهاتووە لە سەرەتای هەفتەی داهاتووە لە دووشەمە و سێشەمەوە بڵێن ئەو لۆدە نەمێنێت. لە هەفتەی داهاتوو ئێمە پلانمان هەیە ڕۆژی سیارەیەک بەین بە ناحیەکان و دوو سیارەش لەناو سەنتەری پارێزگای هەڵەبجە تەوزیع کەین بۆ شۆفێران. وەزارەتی دارایی حکومەتی هەرێمی کوردستان پاڵپشت بە فەرمانێکی ئەنجومەنی وەزیران تەواوی باجەکانی لەسەر هاوردەکردنی بەنزین هەڵگرتووە و ڕسوماتە کارگێڕییەکانیشی کەمکردووەتەوە، ئەمەش لە کاتێکدایە وەزیری سامانە سروشتییەکانی حکومەت بە وەکالەت ڕایگەیاندووە ئەو بەنزینەی بە سەد دینار دەدرێتە هاوڵاتیان، 1200 دینار لەسەر حکومەت دەکەوێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە. شازادە شازادەی جێنشینی عەرەبستانی سعودیە محەمەد بن سەلمان ئێوارەی دووشەمە دەستی کرد بە گەشتە دوو ڕۆژەکەی بۆ قاهیرە و پاشانیش لەوێوە دەست بە گەشتە هەرێمیەکەی دەکات بۆ ئوردن و تورکیا. باسم ڕازی گوتەبێژی سیسی ڕایگەیاند شازادە بن سەلمان لە سەردانەکەیدا بۆ میسر چاوی بە سەرۆکی وڵاتەکە عەبدولفەتاح ئەلسیسی دەکەوێت و بڕیارە باس لە کاروباری هەرێمی و نێونەتەوەیی بکەن. کاربەدەستێکی سعودی بە ئاژانسی فرانس پرێسی گوت بڕیارە چەند ڕێککەوتنێک لە میانەی ئەو گەشتەیدا ئەنجام بدات، بەرچاوترینیان ڕێککەوتنی کەرتی وزە. شازادە محەمەد بن سەلمان ڕۆژی چوارشەممە دەچێتە تورکیا، ئەمەش یەکەم سەردانی دەبێت بۆ تورکیا پاش تێکچوونی پەیوەندییەکانی ئەو دوو وڵاتە بەهۆی کوشتنی ڕۆژنامەوان جەمال خاشقچی لە ساڵی 2018 لە نێو کۆنسوڵخانەی عەرەبستانی سعودیە لە ئەستەنبوڵ. سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئەردۆغان لە کۆتایی مانگی چوار سەردانی عەرەبستانی سعودیەی کرد و لەوێ بە ئاشکرا ستایشی شازادەی جێنشینی سعودیەی کرد. ئەم سەردانەی محەمەد بن سەلمان بۆ وڵاتانی هەرێمەکە چەند هەفتەیەک بەر لە سەردانە چاوەڕوانکراوەکەی سەرۆکی ئەمریکا جۆو بایدنە بۆ عەرەبستانی سعودیە. و دی سیهی مەها شەش یا ساڵا 1997 an de Chris Patten parêzgarê herî dawî yê Brîtanya li Hong Kongê ji bo cara dawî ji avahiya hikûmetê derket. Wî nekarîbû hestên xwe veşêre ku hakimê dawî bû û şahidê nizmkirina alayê Yekîtiyê bû. Salvegera 25emîn a wê roja bi baran û nîva şevê a radestkirina desthilatê ji Çînê re ya di yekî meha heft de nêzîk dibe. BBC wî demî jê re gotibû dawiya împeratoriyetê. Ji bo Patin re ku niha 78 salî ye bibûrin, bîranîna bîranîna derketina wî hîn jî zîndî ye. Duh duşemê wî gote ajansên peyaman ew xalek xweş bû min li Hong Kong pênc salên pir xweş derbas kirin û ez bêriya wan rojan dikim. Li gora rêketina hevbeşa Çîn Brîtanya Çîn rêzê digire li Hong Kong ku dikare 50 salan azadî û xweseriya xwe biparêze li gora modêla yek welat du pergal. Lê di vê pêvajoyê de Patin gelkê ne keyfxweş bû. Helbet ew ne keyfxweş bû ji ber ku li gora gotina wî Çîn pêşêliya mafê mirovan dike li wê herêmê. بەڵێ ئازیزان لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن. بدوعا.